ڕاستە ئەوە بەشێکێتی کە پشتی پێشمەرگە جاکراوەتەوە. ئەم بڕێکەدان راوە تەنها بڕێک لەناو بودجێی عێراقا بۆ هەرێمی کوردستاندان راوە بەرامبەر بە 400 هزار بەرمیل نەوتی ڕۆژانە و هەندێک وارداتی بچووک، بەڵام لە کوردستانە لە ڕاستی وارداتی تریش هەیە، یعنی منافزی حدودی هەیە کە بۆ هەرێم خۆی مێنێتەوە. داهاتی ناوخۆ هەیە وەکو باز و ڕسوماتەکان و هەموو بابەتی زەوی وزار و ئەمانە کە ئەمە هەمووی داهات و هەمووی بۆ حکومەتی هەرێم خۆی ئەمێنێتەوە. بۆیە پێم وایە کە لەو بڕە زیاتری دەسەکەوێت حکومەتی هەرێم کە لە عێراقەوە بۆ دیاری کراوە. پرسیاری زۆری نەی هاوڵاتیان ئەوەیە ئایا لە دوای پەسەندکردنی یاسای موازنە دۆخی هاوڵاتیانی هەرێمی کوردستان وەکو دۆخی هاوڵاتیانی پارێزگاکانی عێراقی لێت، مەسەلەن بەنزین لێرە زۆر هەرزانترە، بەشەخۆراکی مانگانە بەتەواوەتی دابەشەکرێ، موچە لە کاتی خۆی ئادرێ و کەمترین موچە ئێستا لە موازنە هەڵەنە 450 بۆ 500 هەزارە. ئەمانە هەمووی لەگەڵ یا مەسەلەن ئێستا دامەزراندن هەیە لێرە، پرۆژەکان بەردەوام، پرۆژە خزمەتگوزاریەکان، دنیای قەرزی بچووک هەیە لێرە، ئەمانە بۆ هاوڵاتیانی هەرێمی ئەگەر ڕێککەوتنەکە خۆی بڕاتە بواری جێبەجێکردنەوە و پابندبوون هەبێت لە هەردوو لاوە کە ئەبێ هەبێ ئەمجارە بەڕاستی چکە بڕیاری محکەمەمانەیە، پێم وایە کە دۆخی هاوڵاتیانی کوردستان زۆر زۆر باش ئەگۆڕێت. ئەگەڕێتەوە بۆ دۆخێک، ئەگەر ئەم ڕەپارەی بە تەواوی لە حکوومەتی ئیتیحادیەوە بگاتە هەرێمی کوردستان، هەردوو لا پابند بن بە ڕێککەوتنەکەەوە و ئەو وعدانی کە لە بینیانە هەیە بۆ تەپەڕاندنی هەندێک یاسا تێپەڕێنن، قەناعەتم وایە کە دۆخی هاوڵاتیانی کوردستان و گوزەرانیان لە ڕووی داراییەوە زۆر زۆر باشتر ئەبێت ئەگەر ڕێتەوە بۆ دۆخی ساڵانی 2011 و 2012 کە بەڕاستی دۆخێکی زۆر باش بوو کاتە لە ڕووی داراییەوە خەڵک دۆخێکی باشی هەبوو، چکە بەپێ ئەم بودجێ، یعنی ئەم بودجێی کە ئێستا بۆ ئەم بەشە بۆ هەرێمی کوردستان دانراوە، ئەم بەشە لە مووچەکەی خۆشی زیاترە. تەنانەت ئەو پارەی کە ئەمێنێتەوە ئەتوانێت بیکا بە پرۆژەی خزمەتگوزاری، ئەتوانێت بیکا بە پرۆژەی ئیستیسماری، جگە لەوەی کە خۆشی بڕێکداهاتی تری هەیە کە ئەتوانێت ئەمانەش ئەگەر خەرجی بکەن پارتی ویشێتی، ئەتوانن ئەمانە خەرج بکەن لە پرۆژەی ئیستیسماری و لە پرۆژەی خەدەمیە کە ئەمە هەموو ئەمانە بازاڕ ڕەجوڵێنێ، دۆخی هاوڵاتیان گۆڕانکاری بەسەرایە، دەرفەتی کار دروسە بێ، وڵاتەکە ئاوەدانترە بێتەوە، یعنی پارەیەکی باشترەکەوێتە بازاڕەوە. هەموو ئەمانە من ئومێدم وایە کە هەردوو لایەن پابەند بن و ئەو بڕە پارەیە بگاتە هەرێمی کوردستان و دۆخی هاوڵاتیانی کوردستانش باشتر بێت.